مامۆستا عەلی باپیر سەرۆکی کۆمەڵی دادگەری کوردستان سەردانی مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری کرد و لەلایەن بەرپرس و کارگێڕانی مەڵبەندەوە بە گەرمی پێشوازی لێکرا. دواتریش لە مەڵبەندی سۆران چاوی بە ژمارەیەک زانا و کەسایەتیی دەڤەری سۆران کەوت. هەر پەرستراوێک جگە لە خوا پێی دەگوترێت تاغوت. لە وتارێکیدا لە مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری تیشکی خستە سەر ئەوەی هەر کەس و بەرپرس و دەستەڵاتدارێک خەڵک بە ڕێی غەیری خوادا ببات و ملکەچیان بکا بۆ بەرنامەکەیان ئەوە تاغوتە. جا بۆیە لێرەدا خوا دەفەرمێ هەر کەسێک کوفر بە تاغوت بکا واتە هەرچی جگە لە خوا جگە لە خوا ئیدعای ئەوە دەکات دەبێ بە قسەی بکرێت خەڵک ئیتاعەی بکا بەبێ ئیزنی شەریعەتی خوا ئەوە تاغوتە کە بۆ زانیاریتان هەموو ئەو ڕئیس حکومەتانەی هەموو ئەو ڕئیس حیزبانەی هەموو ئەو کەسانەی کە بەڕێی غەیری محەممەد الموسەفادا دەڕۆن و زۆر لە خەڵک دەکەن شوێنیان کەوێ پێناسی تاغوت دەیانگرێتەوە با بزانن تاغوت هەر کەسێکە خەڵک بەڕێی غەیری خوادا ببا و داوایان لێ بکا دەبێ بۆ من ملکەچ بن بەبێ ئەوەی تەماشا بکەن داخوا ئەو ملکەچ بوونە بۆوی لەگەڵ شەرعی خوا دەگونجێ یا ناگونجێ دەبێ بۆ من ملکەچ بن کەسێک دەبێتە فیرعەون خۆ بەسەر خەڵکدا دەسەپێنێ. سەرۆکی کۆمەڵ لە بەشێکی تری وتارەکەیدا ڕایگەیاند، مرۆڤەکان جێنشینی خوان و خوای گەورە ڕزق و ڕۆزی لەسەر زەوی بۆ هەمووان داناوە، نەوەک بۆ ماڵێک و دوان و عەشیرەتێک و حزبێک و ئەوانەی تر ژێردەستە بن، نابێ کەس ئەو ڕزق و ناز و نیعمەتانەی خوا بۆ خۆی و حزب و بنەماڵەکەی قۆرخ بکا و خەڵکی دیکەشی لێ بێبەش بکات. خوای تەعالا ڕزق و ڕۆزی لەسەر عەرزێ داناوە بۆ هەمووان نەک بۆ ماڵێک و دوو ماڵان و سێ ماڵ و حیزبێک و عەشرەتێک و نەتەوەیەک و ئەوی ئەوانی دیکە بندەست و ژێردەست بن بەڵکو هەموو مرۆڤەکان لای خوا جێنشینی خوان هەمویان بەڕێزن و ڕزق و ڕۆزی کە دایناوە لەسەر جێ بۆ هەمووانی داناوە نابێ کەس ئەو ڕزق و ڕۆزی و ناز و نیعمەتانەی خوا بۆ خۆی قۆرخ کا بۆ خۆی و حیزبەکەی بنەماڵەکەی دەوروبەرەکەی و خەڵکی دیکەی لێ بێبەش کا. لە بەشێکی دیکەی وتارەکەیدا مامۆستا عەلی باپیر ڕایگەیاند، هەر کەسێک لەسەر ڕێی پێغەمبەر نەبێ لە قیامەت لە خزمەتیدا نابێ و پێش ئەو خەڵکە دەکەوێ بۆ دۆزەخ کە گومڕای کردوون. تۆ پێش خەڵک کەوتووی، وەکوم جارێک بە برادەرێکم گوت، وتم کاکە تۆ و پێش خەڵک کەوتووی بە ڕێیەکدا ئەو ڕێ نایانگەێنێ بە بەهشتی خوا نایانگەێنێ بە ڕەزامەندی خوا لە قیامەتێ پێشیان دەکەوی بەرەو دۆزەخ ئەتۆ بۆچی کارێک ناکەی لە قیامەدا پێش خەڵکەی بەرەو بەهشت وتی مامۆستا ئەوای وتم ئەرێ والله ئەرێ والله ئەوەی لە دنیادا لەسەر ڕێی پێغەمبەر نەبێ عەلەیهی سەڵات وەسەلام لە قیامەت هەیە لە خزمەتیدا نابێ و پێش ئەو خەڵکەی کە گومڕای کردوون پێشیان دەکەوێ بەرەو دۆزەخ چاک چاک بزانە جاگەر کەسێک بەرپرسێکی دڵسۆز بێ بۆ خەڵک و وڵات دەبێ ئەو پرسیارە لە خۆی بکە باشە من لە قیامەتی ئەوانە بۆ کوێ دەبم هەی تۆ کۆمەڵێک مەشروب خۆر و نوێژنەکەر و دز و داوێن پیس و نێرگەلە کێش و ئەوە بۆ کوێیان دەبەی ئێ تۆ لە دنیادا وات لێ کردوون لە قیامەتی پێشیان کەی بەرەو دۆزەخ خەڵک بەچی دەچێتە دۆزەخ بەو گوناحانە دەچێتە دۆزەخ بە قەتڵ و زینا و دزی و خراپە و زوڵم و فەساد و ئەوانە تۆخ ئەو خەڵکەت هەر لەسەرەوە ڕاهێناوە لە قیامەتی پێش ئەوانە دەکەی بەرەو دۆزەخ کوا خۆ تۆ خەڵکەکەی خۆت وا لێ نەکردووە ئەهلی نوێژ و تاعەت و مزگەوت و خواپەرستی و دینداری و ڕۆژوو و چاکە بن هەتاکو پێشیان کەوی بەرەو بەرەو بەهەشت. سوپاسی ئێوەش یەک یەکتان دەکەم هەم مامۆستایەکان هەم ڕیسپێ بەڕێزەکان زۆر خۆشحاڵ بووم بە دیدارتان. سەرۆکی کۆمەڵی دادگەری خۆشحاڵی خۆی بە چاوکەوتنی بە ژمارەیەکی بەرچاو لە زانا و کەسایەتییەکانی سۆران دەربڕی و ئەوانیش سوپاسی مامۆستا عەلی باپیریان کرد بۆ چاوپێکەوتنەکە. هەروەها سوپاسی هەڵوێستەکانی مامۆستا و سەرکردایەتی کۆمەڵیان کرد. جێگەی ئاماژەیە هەر لە پەراوێزی سەردانەکەی مامۆستا عەلی باپیر بۆ دەڤەرەکە، مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری ئێوارەخوانێکی بۆ زانا و کەسایەتییەکانی دەڤەرەکە ساز کرد. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.